ڕۆژی شەممە 27 ی هەشتی 2016 کاتژمێر هەشتی ئێوارە گروپی موزیکی دیلان ئاهەنگێکی قەشەنگ بۆ منداڵان ساز دەکات. منداڵێکم بە وردی بە جل و زمانی کوردی. گروپی دیلان لە ڕۆژهەڵاتی کوردستانەوە لە شاری سنەوە میوانی چاڤیلان دەبن. مناڵانی ئازیز ڕۆژی شەممە لە چاڤیلاند بن بۆ چێژوەرگرتن لە چەندین بەرهەمی مناڵان.